قسە و باسەکەم لەسەر یەکێک لە چالاکیە هەرە تایبەتەکان کە بێگومان لەلایەن یەکێک لە ناوەندە هەرە جوانە شانۆیەکانی شاری سلێمانیەوە بەڕێواچێت کەویش ناوەندی شانۆی تاڤە. بێگومان ئەزانی یەکێکە لەو ناوەندانەی کە چەندین ئەکتەری زۆر بەتوانای نێو بواری شانۆ لەنێو ئەم ناوەندە بوونیان هەیە و ساڵانە هەوڵ ئەدرێت کە چەندین شانۆی زۆر تایبەت و ناوازە بە ئەنجام بگەێنن. لە ئێستا ئەم ناوەندە کار لەسەر بڵێن شانۆیەکی نوێ ئەکات و کۆمەڵێک ئەکتەری بەتواناش لە نێو ئەم کارە شانۆییە بەشدارە بن. گفتوگۆکەم لەسەر ناوەندەکە وەروەها نوێترین کاریان بە میوانداری زۆر بەڕێز کاک زەریا سامی کە بەڕێزیان شانۆکارن و لە کوردسات مەگەزین میوانن. کاک زەریا سڵاو لێوێ. سڵاو لێوەش. باش بێ. زۆر سپاس. زۆر بەخێر بێی. سپاس دەکەم. چۆن بوو دووبارە کۆبوونەوە؟ ئەوە ئیشی ئێمەیە کە هەمیشە لە کاری شانۆیا بەردەوام بین، هەمیشە بە پرۆژەی تازە و بە کاری جوان و ناوازە خۆمان بخەینەوە بەردەم بینەرەکانمان. باشە زۆر جار ئەڵێن بینەری شانۆ کەم بووە، کاری شانۆیی زۆر کەمە، بەس من بەشێک لەم ناوەندانە و بە تایبەتیش ناوەندی شانۆی تاڤ زۆر چالاک ئەبینم. ئەوە بیانووی هەندێک دەرهێنەر و هەندێک گروپی ئاست لاوازە کە هەمیشە بیانوو ئەهێنەوە لەبەرەوەی ئیشەکانیان لە ئاست چاوەڕوانی بینەرا نییە. بینەری ئێستا بینەرێکی زۆر زۆر هۆشیارە، ئەزانێ کام دەرهێنەرە، کام گروپە کاری جوان و ناوازە پێشکەشەکرێ، سەردانی ئەو کارە شانۆییانە ئەکەن. شانۆی باش، شانۆی جوان، شانۆی ئەوەی کە باس لە کێشە و معاناتەکانی بینەر بکات، زیاد لە 10 ڕۆژ و زیاد لە 15 ڕۆژ نمایش بەردەوامە بێت و بینەرێکی زۆر ڕووی تێەکە. بەڵام هەر لەم ساڵانەی ئەخیرا چەندین کاریشمان بینیوە ڕێژەیەکی زۆر زۆر کەمی بینەر با بڵێن ئامادە بن لە ئیشەکانیانە. ئەمەش پەیوەندی بە هۆشیاری بینەرەوە هەیە، بۆیە ناتوانین من ئیشێکی زۆر خراپ بکەم و چاوەڕێ ئەوە بکەم با بڵێن بینەر بە گەرمگوڕی بێت پێشوازی لە کارەکەی خۆم بوو لە ئیشەکەم بکات. بۆیە یعنی هەر کاتێک کە لە هەر نمایشێک ڕێژەی بینەر لە ئاستێکی لاواز و کەما بوو، ئەبێ ئەو ستافە، ئەو دەرهێنەرە، ئەو ئەکتەرانە بە خۆیانە بچنەوە چیان کردووە، هەڵە و کەموکورتیان لە کوێ بووە. و وەکو وتم لەم ساڵانەی ئەخیرا بە تایبەت ئێمە وەکو ناوەندی شانۆی تاف کارەکانمان هیچی لە 10 ڕۆژ کەمتر نمایشی نەکردووە. ئەو کاتەشی کە 10 ڕۆژ نمایشمان کردووە زۆربەی کات کێشەی هۆڵەکانمان هەبووە، ئەگینا ئەمانتوانی ڕێژەیەکی زۆر ڕۆژی زیاتر با بڵێن کارەکانمان نمایش کەین و ئەو بینەرانەی کە نەیان نەتوانی کارەکەمان بیبینن ئەوانیش بتوانن ببینن. باشە ناوتان بۆ کارەکە داناوە ئێستا؟ ناومان داناوە بەڵام دەرهێنەر لێم توڕە بوو وتی جارێ ئاشکرای ناکەی. باشە کەوایە ئەو ئیشەی کە جارێ ناوی نییە با بڵێین ئەو شانۆیە نوێی کە ناوەندی شانۆیی تاف کاری لەسەر ئەکەن. باشە پێم خۆشە بزانم دەقەکەی کوردیە یاخود دەقێکی بیانیە؟ ئەم نمایشە تازەیەمان کە هاوڕێم دێرین حامید کە هەم وەکو دەرهێنەر هەم وەکو وەرگێڕ هەم وەکو کاری دراماتۆرجی لەو دەقەیا کردووە. دەقەکە دەقێکی جیهانیە، نووسەر ودی ئالن کە هەم خۆی سینەماکارێکی زۆر گەورەیە، دەرهێنەر و ئەکتەر و با بڵێن شانۆنووسێکی زۆر زۆر گەورەیە، ئەو دەقەی نووسیوە. دەقەکانی ئەو بە کۆی گشتی دیوێکی تەواو کۆمیدیای بە دەقەکانی خۆی بەخشیوە، ئیش لەسەر شتی زۆر زۆر وردی کێشە کۆمەڵایەتیەکان ئەکا، دەقێکی تەواو کۆمەڵایەتیە، دەقێکی تەواو خێزانیە. ئەو دەقەمان هێناوە هاوڕێم دێرین ئیشی تیاکە کە کۆمەڵێک ئەکتەری هەم بە ئەزموون و هەم ئەوانەی کە چەند ئەکتەرێکی با بڵێن تازە هەڵکەوتوش کە چەند ساڵێکە پەیمانگایان تەواو کردووە هاتوون لەم نمایشە باشیشە بۆ ئەوان. زۆر زۆرە، یعنی ئەم نمایشانە زیندوێتێکی زۆر باشە بۆ بینەریش، بینەر هەمیشە چێژ لەو نمایشانە ئەبینێ کە ئەکتەری جۆراوجۆر لە تەمەن لە ڕەگەز ئاشناکەی بە بینەرەکانمان. بە هیوان ئەو کاتانێک کە لە پرۆڤەیان بتوانین نمایشێکی جوان، نمایشێکی زیندوو، نمایشێکی شایانی ئەو کاتە بێ کە بینەر بۆ ئێمەی تەرخانەکات. ئێستا لە کوێی کارەکەیان کاک زاری؟ ئێستا لە قۆناغی ناوەڕاستی کارەکان، ڕۆژانە زیاد لە 5 کاژمێر ئێمە خەریکی پرۆڤەکردن و خۆ ئامادەکردنین. بە بۆنەی ڕۆژی جیهانی شانۆ کە مەراسیمێک لە سلێمانی پێشکەشەکرێت و کە چەند کارێکی شانۆی پێشکەشەکرێت ئێمەش وەکو ناوەندی شانۆی تاف یەکێکین لەو گروپانەی کە بەم کارە تازەیەمان خۆمان پێشکەشی بینەرەکانمان ئەکەینەوە لە قۆناغی قۆناغێکی لە شانۆ قۆناغی وردەکاری کردنە جێگیرکردنی ئەو ساتەوەختانەیە قۆناغی قوڵبوونەوەی ئەکتەرە بۆ ڕۆڵەکەی بۆ جێگیرکردنی ئەو هەستانەی کە کارەکتەرەکەی لێی داوا ئەکات ئێستا لەو قۆناغین لە قۆناغی دیکۆر دانان و ئەمانەی کە بە هیوان لە چەند ڕۆژێکی کەمە بتوانین هەموو ئەو ئامادەکاریانەی کە پێویستە کارەکە ئەنجامی بات ئێمە تەواوی بکەین و بۆ ئەوەی ئیتر بە زووترین کات ئامادە بین بۆ نمایش. یەکێک لەو بابەتانەی کە بینەری شانۆ زۆر گرنگە بەلایەوە ئەوەیە کە هەمیشە خۆی لە دەقەکانا ببینێتەوە لە کاتی سەیرکردنا ئەوەیە کە چێژی لێ ببینێت و بزانێت لەگەڵ واقعی ژیانی ئەوایە کۆمەڵێک ڕاستیە بێگومان کە ئەو لەسەر شانۆ ئەیگەیەنێت تا چەند ئەم کارە لەگەڵ واقعی ئێستای ژیانی خەڵکی کوردستانە و بینەر ئەتوانێت بۆ نمونە چێژی لێ ببینێ و بزانێ کە لەوە نزیکە. دێرین لە بەتایبەت لە ملوانکەی پچڕاو ئەو دەرگای بە ڕووی بینەرا کردەوە، ئیشێکی زۆر زۆر کۆمەڵایەتی زۆر سادە بەڵام دەستبەرداری کۆمەڵێک بەهای هونەری خۆی نەبوو. لەم کارەشمانە بە هەمان شێوە دەقەکە دەقێکی وەکو وتمان دەقێکی کۆمەڵایەتی و خێزانیە و بە زمانێکی زۆر سادە ئەو چیرۆکانەی کە لە ناو نمایشەکە هەیە ئەیگێڕینەوە بە نواندنێکی زۆر سادە بەڵام لە دیوێکی ئەو دیوە هونەریەی کە پێویستە ئێمە وەکو هونەرمەند وەکو کارە شانۆییەکە فەرامۆشمان نەکردووە. بۆیە وەکو چیرۆک، وەکو کارەکتەر، وەکو ڕووداو، وەکو شوێن، وەکو کات هەموو ئەو ئەو بنەمایانەن کە باوەڕمان وایە کە بتوانین بینەرێک هاتە ناو نمایشەکەمانە هەست بە غەریبی نەکات، هەست نەکات بڵێ ئەم کێشانە کێشەی منی کورد نییە، بڵێ ئەو شوێنە ئاشنا نییە بە چاوی من، بڵێ ئەو ڕووداوانە، ئەو چیرۆکانە، ئەو کەسایەتیانە کە لە ناو نمایشەکەیا هەیە، بڵێ بە ئاشنا نین بە من، بۆیە خۆی تیا ئەبینێتەوە. باوەڕمان وایە کە هەر یەکێک لە ئێمە کە بچینە ناو نمایشەکە، ناڵێم کۆی گشتی ئەو چیرۆکانەی کە باسەکەی، بەڵام ئەگەر یەک چیرۆکی بچووک بێ، ئەگەر دیالۆگێکیش بێ، خۆمان لە ژیانی ڕۆژانەمانا بەرکەوتنمان هەبێ لەگەڵ ئەوە. بۆیە وا ئیشی کردووە دێرین و ڕۆژانەش پڕۆڤە ئەکەین کە دەقەکە بە جۆرێک بیگونجێنی کە ئەو کارە دراماتۆرگیەی کە تیای کردووە لە گۆڕینی ناوی کەسایەتەکان لە بە کوردیکردن و بە زیندووکردنی ئەو دەقە کە لەگەڵ ئێستای ئێمەیا بگونجێ بە دڵنیاییەوە کە تۆیەک منێک کە ئەچین بینەری ئەو کارە بین هەست نەکەین کە ئەمە دەقێکە کەسێک نووسیوێتی ئاشنا نییە بە ژینگە و بە کولتووری ئێمە، دەقێکی تەواو ئەوروپی بێ و هەموو ئەو شتانەمان بە جۆرێ لە جۆرەکان گونجاندووە کە بە تەواوەتی ئاشنا بێ بە بینەری کوردی. هەمیشە بە ڕۆڵێکی کۆمیدیا ناسراوی. بەڵێ. بێگومانەوە وەکوو نازناوێکە بۆ شانۆکار زەریا سامی. هەڵبژاردنی ئەم کارەکتەرە بۆ تۆ ئەمجارە چ جیاوازیەکی هەیە لەگەڵ کارەکانی تر یاخود بڵێم بە شێوەیەکی گشتی کاک دێرین چۆن ئەو بەڵین کارەکتەرانەی دابەش کرد بەسەر ئەکتەرەکانە؟ ئەگەر ئەم دیوە وا نەکەوێتەوە کە بڵێم لەبەرەوەی ئەکتەرێکی باشم و لێ هاتووم و بۆ بەڵام ئەگەر نەشی ڵێ هەر وایە کاک زەریا بێگومان. بە هیوامان نەبێ. دێرین هەمیشە ئەمخاتە بەردەم ئەو کارەکتەرە قورسانەی کە ڕەنگە بۆ ئەکتەرێکی تر زۆر قورستر بێ کە هەز نەکا ئەو ئەکتەرە دەرەقەتیەت ڕووبەڕووی من یەکاتەوە محەممەد مستەفاش بە هەمان شێوە ئەو شتانە لەگەڵ من نەکات. ئەم کارەکتەرە کارەکتەرێکە کە لە ڕابردووە من بەرکەوتنم لەگەڵ لەم جۆرە لەم کارەکتەرانە نەبووە و خودی دێرینیش هەمیشە کاتێک کە کارەکتەرێک ئەخاتە بەردەستی من داواکاریەکی هەیە لە من کە منیش لە ڕابردووە بەر ئەو جۆرە لە کارەکتەرانە نەکەوتبم و هەمیشە داتاشینێکی هەیە لە خودی زەریا زەریا لە ناو ئەو هەموو کارەکتەرە جۆر بە جۆرانە چۆن نواندنی کردووە چ فۆرمێکی هەبووە چ ستایلێکی نواندن و جوڵەی هەڵبژاردووە لەم کارەکتەرە با بڵێن من بۆم نییە بە هیچ شێوازێک لێی نزیک بمەوە بۆ یعنی بۆ من مای خۆشببختیە ئەگەرچی هەندێک ئەکتەر ڕەنگە. بەو حاڵەتانە زۆر دڵتەنگ بن کە هەمیشە دەرهێنەرێک یە دەنووکی لەسەریەتی کە هەمیشە ئەم دۆخەش لە خزمەتی ئەکتەرە کە داوای جیاوازی لێکا داوای لێکا خۆی دووبارە نەکاتەوە بەڵام من خۆم زۆر حەز بەو جۆرە لە دەرهێنەرانە ئەکەم کە هەمیشە هیلاک و ماندووم ئەکەن بۆ ئەوەی بگەم بە کارەکتەرێک کە و بینەریش لە ڕۆڵێکی جیاوازترا تۆ بە دڵنیاییەوە مافی خۆیەتی بینەر من نەبینێتەوە چونکە منی ناوێ بەڕاستی ئێستا زۆربەی نمایشە شانۆیەکان بۆ بە پارە بە تکتە کاتێک کە پارە ئەیا بە نمایشێک مافی خۆیەتی زەریایەکی تازە ببینێتەوە و منیش وەکو ئەکتەر ئەبێ بیر لەوە بکەم و خەمی ئەوم هەبێ کە زەریایەکی تازەتر پیشانی خەڵک بەم چونکە ئەگەر ئەم زەریایە کە لە ڕابردووە یان ئەو زەریای ناونم ژیان ببینێتەوە ڕەنگە ئەم ئیشەش بێنەوە بۆ سەیری ئیشەکەم بەڵام ئەبێ دڵنیا بم لەوەی نمایشێکی تر ئەو زەریایان قبوڵ نییە کە هەمیشە خۆی دووبارە ئەکاتەوە. زۆر باشە ئەم ڤیدیۆی کە لە واڵەکەوە ئەڕوات پێم خۆشە بزانم کە مەبەست لە دروستکردنی چی بوو تەنها بۆ ناساندنی بڵین گروپە و یاخود بڵێن ئەو گروپە شانۆیەکە ئێستا کار لەسەر پرۆڤ و لەسەر شانۆ نوێیەکەن یاخود ئامانجێکی ترتان هەبوو؟ ئەتوانین بڵێین دوو ئامانجمان هەیە، یەکێک لەوانە کە ئێمە بە بینەرەکانمان بڵێین ئەم گروپەی کە لەم ڤیدیۆیە دەرەکەوێت خەریکی کارێکی شانۆی تازەین و دیوێکی ترمان ئەوەیە ئەمانەی خۆمان لەو تەقلیدیە بپارێزین و هەنگاوێکی تر بنین کە بە جۆری تازەتر و بە شێوازی تازەتر ئێمە بەرهەمەکانمان ئیشەکانمان و شێوازی جۆری ڕیکلامکردنمان بۆ خۆمان و بۆ کارەکانمان بە جۆرێکی تر بخەینەوە بەردەم بینەرەکانمان. هەمیشە لە زۆربەی نمایشەکانمان و لە زۆربەی پرۆڤەکانمان بە شێوازێک چەند فۆتۆیەکمان داناوە ساتەوەختی هی نمایشەکەی ئیشەکەی یاخۆ ساتەوەختێکە کە ستافەکە خۆیان دروستیان کردو بەڵام ئێمە بیرمان لەوە کردوەوە بە تایبەت خودی دێرین لەم ئیشەیە تێڕوانینی تری هەیە کە شێوازی خۆنمایشکردنمان شێوازی با بڵێن مارکێتینمان شێوازی ئەوەی کە خۆمان ئاشنا بکەین بە بینەرەکان وەکو چۆن هەمیشە بیر لەوە ئەکەینەوە ئیشێکی تازەتر کارەکتەری تازەتر و شێوازی بینینەوەی ئەکتەرەکانمان کە پێشتر لە نمایشی تر چۆن بینراون لەم نمایشەوە نەبینرێت و بە هەمان شێوازیش جۆری ڕیکلامکردنیشمان و شێوازەکانیشمان بگۆڕین لە هۆڵ بچینە دەرەوە لە ناو هۆڵ کە چوینە دەرەوە ئیشەکانمان ئیشی زۆر ژیانە ئەتوانی مەسەلەن ئەو ساتەوەختانی کارەکتەرەکەی من ئەگەر لە ستۆدیۆیەک ئیشەکە بابێم چەند ساتەوەختێکی ناو ستۆدیۆی ئەم کارەکتەرە وەربگرین و ئەوە شتەکەمان زۆر زیندووترە بێت و زۆر جوانترە بێت و باوەڕمە بینەریش هەمیشە بە دوای شتی تازەتر ئەگەڕێ لە ئێمە داوای شتی تازەتر ئەکا لە ئێمە بۆیە ئاشنایان بکەین بە شتی تازەتر پێم وابێ بۆ هەردوو لامان شتێکی زۆر باش و گونجاو بێ. زۆر باشە تا ئێستا کێشەی شوێنی نمایش و شوێنی پرۆڤە و. سوپاس بۆ خوا ئەوەی کە ئەتوانین بڵێم تاکە ئیشە کە لەم فەترەیە ئیتر هیوادارم خۆمان بە چاو نەبەین. لەم ڕوانەوە ئەو کێشانەمان نیە بە سوپاسەوە کە بە تایبەت لەوەتەی کە پەیمانگای هونەرە جوانەکانی سلێمانی ئەم ستافە تازەی کە هەم لە بەڕێوبەری پەیمانگا و هەم لە بەشی شانۆ با بڵێن لێپرسراوی بەشی شانۆ مامۆستا سۆران مامۆستا نامیق هاتوونەتە پێشەوە دەرگایان کردۆتەوە بۆ ئێمە بۆ شانۆکاران کە بەبێ جیاوازی بڕۆین شوێنی پرۆڤەیان بۆ دابین کردوین بە هیواین هەموو شتەکان وەکو چۆن تا ئێستا بە باشی هاتۆ بە هەمان شێوە بڕوا و وەکو لایەنی سپۆنسەر ئەم ساڵ ئەم کارەمە بۆ فیستیڤاڵێکی بچکۆلانەیە بە بۆنەی 27 سێ کە ڕۆژی جیهانی شانۆیە کە بەشی شانۆی سەر بە بەڕێوبەرێتی گشتی ڕۆشنبیری و هونەری سلێمانی سپۆنسەری کردوین و پارەی بۆ ئیشەکەمان سەرف کردووە. باشە یانی ئەو ڕۆژە ئەبێتە یەکەم ڕۆژی نمایشەکە یاخود؟ نەخێر چونکە چەند چالاکێک و چەند کارێکی شانۆیی هەیە بەپێی ئەو ڕۆژانەی کە دانراوە زیاد لە نمایشێک هەیە ئەوەی کە تا ئێستا بیستومانە لە باکوور و لە ڕۆژهەڵات و ئەمانەش نمایش بانگێشت کراون بۆ سلێمانی لە 27 سێوە دەست پێکات ئەوەی کە تا ئێستا بە ئێمە گەیشتووە لە 31 ی مانگ کۆتایی بە چالاکیە هونەریەکەی سلێمانی یەت. باشە ئێستا ڕەوشی شانۆ چۆن ئەبینیت؟ ئەتوانین بڵێین دوو جەمسەر هەیە، ڕەوتێکی زۆر زۆر باشە لە هەندێک ڕووەوە سەیرەکەی مای دڵخۆشکەرێ لە هەندێک ڕووی ترەوە سەیرەکەی. زۆر خەفەتبارە. من خۆم هەر چەند مانگێک ئا لێرە هەر لە ڕێک لێرە بەس بە پێوە وەستا بووم یعنی کۆمەڵێک مەعاناتی خۆمم هەڵڕشت چونکە بە دۆخێکا تێپەڕی بووم لەو ڕۆژەوەی دەستم کردو بە شانۆ چ وەکو ئەکتەر چ وەکو دەرهێنەر هەرگیز بە دۆخێکی لەو دۆخە قەیراناویە تێنەپەڕیوم بۆیە یعنی ئێستاش هەستەکەم ئەو دۆخی کە ئێستا بۆ من چالاکیە تازەیەمان تێئەپەڕین هەستەکەم خەوێکە چونکە هەستەکەم ئیشەکان زۆر خۆش تێئەپەڕێ هەندێک نمایش هەیە هەندێک کاتێ شتەکان زۆر باشی تێئەپەڕێت بەڵام ئەگە سەیری کەین پاریش لەم کاتەیە بە بۆنەی 27 سێ بڕە پارەیەک بۆ چەند نمایشێک سەرف کرا هەتاوەکۆ ئەم ساڵ هاتەوە هیچ چالاکیەکی تر پارەی بۆ سەرف نەکراوە. ئەمەتە ئەم جارەش ئێستا کە ئەوەی تۆزێ دڵخۆشیە ژیانێک لە دەم و چاوما هەیە ئەوەی بە بۆنەی 27 سێ ئەو بڕە پارەیە دوای ئەو باوەڕما دیسان ئیتر هەموو دەرگاکان دابخرێ تۆ بتەوێ نمایشێک پێشکەش کەی ئەبێ بیر لەوە بکەی تۆ بچی لە مەسولێک بێ لە کۆمپانیایەک بێ لە شوێنێک خۆت بڕە پارەیەک پیا بکەیت و بۆی بتانی شوێنێک بدۆزیتەوە پرۆڤەی لێ بکەیت و بتوانی ئیشی خۆتی تیا بکەیت. ئەمساڵ دەستپێکی ئەمساڵ باشتر نییە لە چاو ساڵانی ڕابردوو ترا من هەست دەکەم خەریکە کە بڵێن بینەر لەگەڵ شانۆ ئاشتە ئاشتە بێتەوە بەشێک لەو هۆڵانی کە هەیە بە خۆشحاڵیەوە ئێستا خەریکە پڕ ئەبنەوە لە بینەرەکان ئەوەش مای خۆشحاڵیە بۆ شانۆکاران. ئێستا بینەر وشیار بۆتەوە ئەزانێ بۆ چ نمایشێک ئەڕوا. فعلا هەتا نمایش هەبێت، هەتا نمایشی باش هەبێت، ئەو کاتە ئەزانین ئایا بینەر چ نمایشێکی ئەوێت، چ جۆرە نمایشێکی ئەوێت و تامەزرۆی چ نمایشێکە و ناشچێ بەلای چ نمایشێکە. ئەوە ئیتر شتێکە کە ئەتوانێ ڕوونی بکاتەوە. بە دڵنیاییەوە نمایشی باش دەیان ڕۆژ ئەخایەنێت. پڕ بینەرترین نمایشەکان. کاک زەریا پەیامت چیە لە کۆتاییە فەرموو. ڕێز و سڵاوم هەیە بۆ ئێوە، سپاستان ئەکەم کە هەمیشە دەرگاتان کردۆتەوە بۆ ئێمە بە تایبەت بۆ ناوەندی شانۆی تاف. بە هیواین ئەو گرفتانەی کە لە ڕابردووە هەمانە بووە نەمانمێنێت و بۆی بتوانین و وەکو ناوەندی شانۆی تاف ئێستا چەندین پڕۆژە و چەندین کار و چالاکیمان هەیە وەکو ناوەندەکەمان بە هیواین ئەو شوێنانەی کە ئەچین ئەچینە بەردەرگایان بتوانن هاوکارمان بن بۆی بتوانین شاری سلێمانی بەتایبەت پڕکەین لەو چالاکیانە نەوەک هەر ئێمە دەیان گروپی تریش هەیە بەڵام کە سپۆنسەر نەبێ ئێمەش دەستەوەستان نەبین بە هیوام ئەوان دەرگامان لێ دانەخن بۆی بتوانین بە هەموو شێوازێک ئێمە شار پڕکەین لە کار و چالاکیەکانمان. هەر بمێنن. سوپاس بۆ بەڕێز دەریا سامی شانۆکار کە لەم بەشەی پڕۆگرام لەگەڵمان بوویت. سوپاس بۆ تۆ دووبارە بەخێر بێی.